من لێت ناشارمەوە زۆر جار کە ئەچمە خزمەتی هاوەڵان و سەیری ئەو قوربانی دانە گەورانە ئەەکەم کا و هاوەڵانە داویانە لە پێناوی ئەم پیامە پڕ بەدڵ هەز بە شەرمەزاری ئەەکەم هەر ئێسش لێرا کە قسە ئەەکەم ئێمە یادی هیجرەت بە قسە و بە بەرنامە و ئەوشتانە ئەەکەینەوە بەڵام ئەوان بە گیان و بە ماڵ و بە سەروەت و بە سامان و بە ئیسراحەت و بە شەونخۆنی کۆچیان دروست کردووە یەکێکی وەکو سوهەیوی ڕۆمی کاتێککە هیجرەت ئەکات قوڕەیشەکان کەمێنی بەدانێ نەیگرن ئەڵێن ها بۆ کوێچی تۆ بە هەژاری هاتیتە ناومان ئێستا ئەتەوێ بەو سەروەت و سامانەوە پچی و پشتیوانی لە محەممەد بکەی ئەویشە فەرمێ ئەگەر سەروەت و سامانەکەم بەجێ بەڵم بۆتان ڕێگەم پێدەن ئەڵێن بەڵێ ئەڵێ بڕۆن لە فڵانە شوێنە پێغەمبەری خۆشەویست پێش ئەوەی سوهەی بگا خوای گەورە ئاگاداریەکە هەر کەیەت باوەشی پیاکە فەرمێ ڕەبیحە سوهەیب ڕەبیحە البەیع ئەفەرمێ ئەو مامەڵەی کە کرد براوە بوو هاوەڵان کاتێککە شوێن ئەم پێغەمبەرە ئەکەون عەلەیهی سەڵات و سەلام ئیتر سادقانە شوێنی ئەکەون مامەسا سەید قوتب لە مەعالم فی الطەریقە باسیانە کات ئەفەرمێ جیل قورآانی و فەریت ئەفەرمێ ئەمانە جیلێکی قورآانی کەمیێنە بوون جا نهێنی گەورەی ئەم هاوەڵانە باسەکات ئەفەرمێ نهێنی گەورەی ئەم هاوەڵانە لە چیا بوو ئەفەرمێ لەوەدا بوو کە قورآانیان ئەخوێنند قورآانیان وەرئەگرت یەکسەر بۆ ئەوەی تەنفیزی کەن یەکسەر بۆ ئەوەی بیکەنە کردار و بیکانە بەرنامەی ژیانیان بۆی ئەفەرمێ کاتێ پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام ئایەتێکی بۆدا ئابەزانن یەکسەر جێبەجێیانە کرد باسی ئەوە ئەکرێت کە کاتێ ئایەتی حیجابدا ئابەزێت ئەو ژنانەی کە گوێیان لە ئایەتەکە بۆ یەکسەر هەرچییان بەدەست هاتووە یاویانە بە سەر و سنگیانە یەکسەر تەنفیزیان کردووە کاتێک کە خوای گەورە فەرمێ ئیترەوە مەی حەرام بوو عارەق حەرام کرا لەسەرتان ماڵ نییە ئەو عارەقی لە ژوورەوە هەڵیان گرتووە لە بەردرگانیان ڕشتە بێ هەبووە تازە خواردوێتیەوە هەولی یاوە خۆی بشێنێتەوە بۆ ئەوەی کە جوانتری پەیامەکە جێبەجێکە جوانتر فەرمانەکەی خوا جێبەجێکە بۆیە هاوەڵان بەم ڕۆحیێتەوە موسڵمان بوون موسڵمان بوون بۆ گوێڕایەڵی بۆ بەجێهێنانی فەرمانەکانی خوا بۆیە توانیوانە ئەو پلە بەرزە بەدەست بێنن و لە ماوەیەکی کەمی زەمەنیە ئەو سەرکەوتنە گەورانە بەدەست بێنن ئیسلام ئەوەنە شکۆ پیاکا لە سەردەمێکی کەمە ئەخرێنە پێشاوی خۆت پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام کە کۆچی دوایی ئەکا تەقریبەن دە ساڵ تێپەڕیوە بەسەر کۆچا لە ساڵی حەوتەمی حەڤەهەمی کۆچیە لە سەردەمی پێشەوە عومەرە کاتێک کە پێشەوە عومەر دنیا بەجێ دێڵێ بزانە ئیسلام گەیشتوتە کێ بە کێ گەیشت خۆ بە وەعز و ئیرشاد و بەم قسانەی ئێمە نەگەیشتووە قوربانیان داوە قوربانیان داوە کەم شوێن هەیە لەم کوردستانە نەگەڕێیت و نەڵێن ئەوە جێ سەحابەیەک وەرە زمان نەزانی سەیارەت پێ نەبێ دەبابەت پێ نەبێ باشە فڕۆکەی نازانم چیت پێ نەبێ باشە زۆربەی شیان وڵاخیان نەبوو سواری بن هیانە شمشێریشی نەبووە گریاوە و تێدی پێغەمبەری خوا هیچم پێ نییە باشە بەڵام ڕۆحێکیان پێبووە لە هەموو ئەوانە بەهێزتر بووە بۆیە ئیمپراتۆری ڕۆم و ئیمپراتۆری فارس لە بەردەمیانە لەرزیون لە ڕاسیە توێنەمانە چین بۆ خاتر ئێمەمانەوێت بژین ئەمانە هاتوون بۆ ئەوی بمرن